بەناوی خوای گەورە سڵاوتان لێبێت بینەرانی بەڕێز و خۆشەویست بەپێی وتەی لایەنە پەیوەندیدارەکان لە عێراق و هەرێمی کوردستان تاوەکو ئێستا هیچ حاڵەتێکی توشبوون بە ڤایرۆسی کۆرۆنا لە هەرێم و لە عێراق تۆمار نەکراوە ئەمشەو لە بەرنامەی ئەمڕۆدا قسە لەسەر ڕێکارەکانی و هۆشیاری تەندروستی لە ڤایرۆسەکە دەکەین بە میواندارێک لە بەڕێزان دکتۆر نەورۆز عوسمان بەڕێوبەری کۆنترۆڵی نەخۆشیە گوازراوەکان لە بەڕێوبەرایەتی خۆپاراستنی تەندروستی سلێمانی هەروە لە بەڕیتانیشەوە بەڕێز دکتۆر گۆران عەبدوڵڵا دکتۆرە لە سیستەمی تەندروستی نێودەوڵەتی لەگەڵمان دەبێت سەرەتا راپۆرتێک دەبین دواتر لەگەڵ میوانەکانمان دەست بە گفتوگۆکەمان دەکەین. لە عێراق و هەرێمی کوردستان هیچ حاڵەتێکی تووشبوون بە ڤایرۆسی کۆرۆنا تۆمار نەکراوە. لایەنە پەیوەندیدارەکانیش چەندین ڕێکاریان بۆ خۆپارێزی لە ڤایرۆسەکە گرتووەتەبەر. لە شاری سلێمانی لایەنە پەیوەندیدارەکان بە سەرپەرشتی جێگری سەرۆکی حکوومەتی هەرێم کۆبوونەوە و گفتوگۆیان لەبارەی ڕێکارەکانی خۆپارێزی لە ڤایرۆسی کۆرۆنا کرد. بەڕێوبەری گشتی تەندروستی سلێمانی لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا ڕایگەیاند، ڕێکاری پێویست بۆ خۆپارێزی لە ڤایرۆسی کۆرۆنا گیراونەتەبەر و هیچ حاڵەتێکی تووشبوون بە ڤایرۆسەکە تۆمار نەکراوە. کاڵا و کەلوپەلەوە هیچ ترسێکی نییە یعنی ئەتوان بە شێوەیەکی بەبێ ترس بەکاری بێنن بەڵام شتێک زۆر زۆر گرنگە من حەزەکەم لێرەوە باسی بکەم داوا لە هاوڵاتیانی شاری سلێمانی و هەرێمی کوردستانەکەم هوشیار بن لەوەی کە ئەگەر زانیارییان نەبوو کەسێک لە وڵاتی سینەوە گەڕابێتەوە بۆ هەرێمی کوردستان و ئێمە ئاگادار نەبین چونکە لەوە چێ و کەسانە چەند وڵاتێک بکەن و لە ڕێی بەڕیەوە بگەڕێنەوە بۆ پاراستنی ژیانی خۆیان پێش هەموو کەس و بۆ پاراستنی ژیانی کۆمەڵگاکەمان ئێمە ئاگادار بکەن بۆی ئێمە هیچ نەبێت چاودێری بخەینە سەر ئەو کەسانە بزانین تا ماوەی ئەو 14 ڕۆژە هیچ ئارازێکیان لێ دەرەکەوێ یان نا. هاوکات بۆ تاوتوێکردنی چۆنێتی خۆپاراستن و ڕێکارەکانی ڕێگریکردن لە بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا، بەڕێوبەرایەتی تەندروستی دهۆک لەگەڵ سەرجەم سەنتەر و نەخۆشخانەکان و دام و دەزگاکانی سەر بە بەڕێوبەرایەتیەکە کۆبووەوە. لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا بەڕێوبەری گشتی تەندروستی دهۆک ڕایگەیاند، هیچ حاڵەتێکی گوماناوی لە هەرێمی کوردستان و بەتایبەتیش لە پارێزگای دهۆک تۆمار نەکراوە. سەر وان بڕیار و ڕاسپاردە و وان تەعلیماتێ تازە دەرکەتین ئەو ڕێکارێت ئەم دێکەینەڤە داخوازا مەش خەلکی ئەوە هەمیا بەرچاف وەرگرن تایبەتی دە چاوە خو پارێزن و ئەو خەلکێ مە کو یە قەسدا وەڵاتێت بیانی کریم تایبەتی ئەو وەڵاتێت کو ڤایروس لێ دەرکەتی و تێن و ئەم ئیجرائاتا گەل وەرگرین گەل مە دەت هاریکار بن بۆ هندێ کو ئەم خو ژی پارێزین وان ژی پارێزین و خەلکێ خو ژی ئش ڤێ نەخوشیێ پارێزین. لە لایەکی ترەوە لە فڕۆکەخانەکانی هەولێر و سلێمانی ڕێکاری خۆپارێزی لە ڤایرۆسی کۆرۆنا گیراونەتەبەر. بەڕێوبەری فڕۆکەخانەی نێودەوڵەتی سلێمانیش ئاماژە بەوە دەکات، هەموو ئەو گەشتیارانەی لە وڵاتانی دەرەوە ڕوو لە هەرێمی کوردستان دەکەن پشکنینیان بۆ دەکرێت. لە فڕۆکەخانە بەپێی ڕێنمایی نێودەوڵەتی WHO، دەسەڵاتی فڕۆکەوانی عێراق، وەزارەتی ناوخۆی هەرێمی کوردستان، وەزارەتی تەندروستی کارەکەین. هیچ کەسێک کە دێتەوە بۆ فڕۆکەخانەی سلێمانی لە هەر وڵاتێکەوە بێت لە بەغاشەوە بێت پشکنینی بۆ ئەکرێت لە سینەوە هاتبێ یا نەهاتبێ پشکنینی بۆ ئەکرێت بۆ ئەوەی دڵنیابین لەوەی ئەو کەسە تووشبوو نییە هەڵگری ئەو ڤایرۆسە نییە و دڵنیاشتان دەکەمەوە 24 کاتژمێر تیمەکانی تەندروستی نیشینگە ئاسایش ئۆپەرەشنی فڕۆکەخانە خزمەتگوزاریەکان لە کاردان بۆ ئەوەی نەهێڵرێ هیچ کەسێک بەبێ پشکنین لە فڕۆکەخانەی سلێمانی دەرچێت. دوای بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە ئێران بە بڕیاری حکوومەتی عێراق، بەهۆی مەترسی بڵاوبوونەوەی ڤایرۆسەکەوە دەروازە سنوورییەکانی لەگەڵ ئێران داخستووە و هەروەها وەزارەتی گواستنەوەی عێراق ڕایگەیاندووە سەرجەم گەشتە ئاسمانییەکانی لەگەڵ ئێران هەڵپەساردووە. لە هەرێمی کوردستانیش بۆ ڕێگری لە ڤایرۆسەکە گەشتکردن بۆ وڵاتی ئێران ڕاگیراوە. ئەو هاوڵاتیانەشی لە ئێرانەوە دەگەڕێنەوە بۆ ماوەی 14 ڕۆژ لە ژێر چاودێری تەندروستیدا دەبن. جارێکی تر سڵاوتان لێبێت بینەرانی بەڕێز سوپاس بۆ میوانەکانمان دکتۆر نەورۆز بەخێر بێن لە بەڕێزتانەوە دەست پێ بکەین سەبارەت بە ڤایرۆسی کۆرۆنا هیچ حاڵەتێک چی لە هەرێمی کوردستان چ لە عێراق تاکو ئێستا تۆمار کراوە؟ هەتا ئەم ساتەی کە من لە خزمەتی بەڕێزتانام هیچ حاڵەتێک تۆمار نەکراوە. تەنیا حاڵەتێک هەبوو کە گومان لێکراو بوو ئەویش لە پارێزگای ناسریە الحمدلله کە ئەویش ئەنجامی تاقیگەی نیشانی دا کە کۆرۆنا نییە و جۆرێک بوو لە جۆرەکانی ئەنفلۆنزا لە جۆری بی. بەڵێ بەس وەکو نیچ کەسێکیش بە گومانیەوە نەخراوەتە نەخۆشخانە لە هەرێمی کوردستان و لە عێراقی جگە لەو حاڵەتەی بەڕێزت باس کرد؟ هیچ هیچ حاڵەتێکمان نییە نە گومان لێکراو بێ و نە سەلمێنراو بێ کە ئەمە حاڵەتی ڤایرۆسی کۆرۆنایە. ئەمە مانای ئەوە نییە کە هیچ وەختێک بۆمان نایەت لەوانەیە ئەم کاتە کە ئێمە قسە ئەکەین کەسێک بێت و هەڵگر بێت کەسێک بێت و نەخۆش بێت بەڵام هەتا ئەم کاتی کە من لە خزمەتی بەڕێزتانام هیچ حاڵەتێکمان نەبوو. باش ئێوە چۆن ئەم حاڵەتی بڵێین ڤایرۆسەکە دەستنیشان دەکەن کەسێک هەڵگریەتی یاخود هەڵگری نییە شێوازی دەستنیشانکردنەکەی چۆنە بڵێین؟ خۆی پێناسەیەکی تایبەت هەیە بەم نەخۆشیە وەکو هەموو نەخۆشیەکانی تر ئەو نەخۆشیە گواستراوانە پێناسەیەکی بۆ دانراوە بریتە لە نیشانەکانی نەخۆشیەکە کە بریتین لە تا و تەنگەنەفەسی و کۆکە و یعنی نیشانەکانی هەوکردنی کۆئەندامی هەناسە لەگەڵ ئەوەشا کە ئەم نیشانانەی هەبێت پێویستە پەیوەندیەکی هەبووبێت لەگەڵ چینە جا سەردانی کردبێت یان بەرکەوتنی هەبێت لەگەڵ کەسێکا کە بە تازەیی لە وڵاتی چینەوە گەڕابێتەوە و بەم دواییەش کە ئەو شێوە بڵاوبوونەوەی لە ئێرانە تۆمار کراوە ئێمە ئێستا بەس بۆ زیاتر وریابوون و ئاگاداری ئێرانیشمان خستۆتە ئەو حاڵەتەوە یانی ئەگەر کەسێک ئەو نیشانانەی لێ دەرکەوت لەگەڵ ئەوەیشا سەردانی ئێرانی کردبوو و لە ماوەی ئەو 14 ڕۆژە کە گومان ئەکرێت بڵین هەڵگری ڤایرۆسەکە بەرکەوتنی هەبێت ئەو کاتە ئەو حاڵەتە وەکو حاڵەتی گومان لێکراو دەستنیشان ئەکرێ نموونەی لێ وەرئەگیرێت بۆ تاقیگە، نموونەیەکی تایبەت لە قوڕگ و لە دەرداوەکانی ناو بۆری هەناسە و ئەمە لە تاقیگە بە ئامێری تایبەتی خۆی تاقیکردنەوەی بۆ ئەکرێ ئەگەر دەرکەوت ڤایرۆسەکە هەیە ئەو کاتە چەند هەنگاوێکی تری هەیە پێویستە لە تاقیگە مەرجەعەکانە بسەلمێنرێ ئەگەر لەوێ سەلمێنرا ئەمە ئەو ڤایرۆسەیە بە دڵنیایەوە ئاشکرا بەس بە چەند ڕۆژ دەستنیشان دەکرێت کەسێک هەڵگری ڤایرۆسەکەیە یاخود نا؟ خۆی ئەوەی کە پێی ئەوترێ فەترەی حەضانە یان Incubation Period لە ڕۆژی چوونە ژوورەوەی ڤایرۆسەکە بۆ دەرکەوتنی نیشانەکان لەوانەیە ڕۆژێک هەتا 14 ڕۆژ هەندێک جار لەوانەیە درێژتریش بخایەنێ بە پێی هەندێک لێکۆڵینەوەی چین کە لە وڵاتی چین کراوە بەڵام ئێمە دایمە لە بیرمان بێ ئەمە ڤایرۆسێکی تازەیە ئەوەی کە تا ئێستاش ئێمە لەسەری ئەڕۆین بە پێی ڕێنمایەکانی ڕێکخراوی تەندروستی جیهانی بریتە لە 14 ڕۆژەکە ئەگەر لە ڕۆژێکەوە هەتا 14 ڕۆژ هیچ نیشانەیەکی لێ دەرنەکەوت ئەو کاتە ئێمە توانین بڵین ئەم کەسە هیچ جۆرە ڤایرۆسێکی هەڵنەگرتووە بەڵام ئەگەر لە دوای ئەوەشەوە نیشانەی لێ دەرکەوت، پێویستە بە شێوەیەکی جیاوازتر مامەڵەی باشە لەگەڵ بەس بکرێت. وەکو تاقیگە ئێستێ لە کوردستانە تاقیگەی ئەو نەخۆش بڵێن ئەو ڤایرۆسە هەیە؟ ئامێری تاقیکردنەوەکە هەیە بەڵێ. ئامێری تاقیکردنەوە. بەڵێ بەڵام ئەبێ هەم جارێکی کە بگەڕێینەوە سەرەوەی لەبەر ئەوەی ئەم ڤایرۆسە تازەیە ئەو مەوادانەی ئەو کیتانەی کە پێی تاقیکردنەوەکەی پێ ئەنجامەدرێ کەمن و لە لێرە لە ناوخوا بە دڵنیاییەوە دەست ناکەوێت لە ڕێگەی دەرەوە فەرمانگەی تەندروستی خۆمان لێرە لە سلێمانی هەوڵی داوە کە ئەو مەوادانە دەست بخات دیارە ئەمە چەند ڕێوشوێنێکی زۆر تایبەتی ئەوێت چونکە ئێمە مامەڵە لەگەڵ ڤایرۆسێکی ئاسانە ناکەین ئەبێ حاڵەتی ئەوەی کە پێی ئەوترێ biosafety لە بواری سەلامەتی بایۆلۆجیەوانێ زۆر گرنگی پێ بدرێت ئەبێ level ی سێ بێت چونکە چەند level ێکی هەیە ئەمە لەگەڵ ئەوە ئێستا ئەو هەنگاوانە نراوە بەڵام ئەگەر ئەمەشمان نەبێت ئێمە بە ئاسانی ئەتوانین ئەگەر خوانەخواستە تاقیگەی سەرەکی لە بەغدایە وایە؟ تاقیگەی سەرەکی عێراق لە بەغدایە ئەوان لە ڕێگای ڕێکخراوی تەندروستی جیهانیەوە مەوادەکانیان بەدەست گەیشتووە تاقیکردنەوەکە ئەنجام ئەدەن. ئەگەر پۆزەتیڤیش بێت لەوێ پێویستە هەر بینێرنەوانێ بۆ موختەبەرە مەرجیعەکە. سپاست دەکەم دکتۆر دادتەگرم بۆ لای بەڕێز دکتۆر گۆران زۆر سپاس بۆ ئامادەبوونی بەڕێزیشتان بە حوکمی ئەوەی کە بەڕێزتان دکتۆراتان هەیە لە سیستەمی تەندروستی نێودەوڵەتی ئەگەر سەرەتا سەبارەت بەو ڤایرۆسە چونکە چیرۆکی جیاواز لەبارەی سەرهەڵدانیەوە هەندێکیان دەڵێن لە ڕێگەی مشک و مار و هەندێکیان شەمشەمە کوێرە بە دیاریکراوی تاکو ئێستا دەرکەوتووە ئەم ڤایرۆسە لە چیەوە سەری هەڵدا یاخود ڤایرۆسێکی کۆنە نوێیە؟ بەڵێ زۆر سپاس بۆ کەناڵە بەڕێزەکەی ئێوە و ئەو گرنگیدانەی کە ئێوە ئیدەن بە بابەتەکە بەڕاستی من لە سەرەتاشەوە هەر لە سەرەتای بڵاوبوونەوەی ئەم ڤایرۆسەوە بە پەیامی بە پەلە و بە بەردەوام لە پەیجەکەی خۆم لەسەر فەیسبوک و بە بەردەوام بە نامەی تایبەتیش بۆ هاوپیشە بەڕێزەکانم لە کوردستان و بەرپرسانی وەزارەتی تەندروستی و ئەوانەی کە لە بوارەکە ئیشەکەن ئاگادارم کردنەوە کە بەڕاستی ئەمە مەترسیەکی گەورەیە و هەڕەشەیەکی گەورەیە لەسەر تەندروستی جیهان و ناوچەکە و و کوردستانیش بەداخەوە هۆکارەکە وەیە وەکو جەنابت باست کرد ڤایرۆسەکە ڤایرۆسێکی تازەیە و ڤایرۆسێکە کە پێشتر لە ناو لە نێو ئاژەڵەکانە ئەگوازرایەوە و بڵاو ئەبووەوە بەڵام بەداخەوە لە ماوەی ڕابردووە بە هەر هۆکارێک بێ بازی داوە بۆ بە ڤایرۆسێکی مرۆیی و لە نێوان مرۆڤەکانە ئەگوازرێتەوە سەرچاوەی دیاریکراوی ئەم بەڵێ. لە ڕووی توێژینەوەکانەوە ڕوون نەبووەتەوە بەڕاستی چونکە هێشتا تازەیە ماوەی ماوەیەکی کورت لە بەردەما بووە و زیاتر هەوڵەکان چڕبنەوەتەوە بۆ دەستنیشانکردنی نەخۆشیەکە و بۆ کۆنترۆڵکردنی و بۆ چارەسەرکردنی نەک بۆ گەڕان بە دوای هۆکارەکانی و چۆنێتی گواستنەوەی لە مرۆڤەوە بۆ ببورە لە ئاژەڵەوە بۆ مرۆڤ. بەڵێ. بەڵێ یانی ئێستا ئەوەی کە بڵێن دیاری کراوە لە ئاژەڵەوە بۆ مرۆڤ دەگوازرێتەوە ئەی لە مرۆڤەوە چۆن بۆ مرۆڤ دەگوازرێتەوە؟ بەڵێ ئەوە مەترسیەکەی بەڕاستی ئەوەیە چونکە وەکو وتم ڤایرۆسەکە لە نێوان ئاژەڵەکان بڵاو بێتەوە بەڵام کۆمەڵێک گۆڕانکاری بەسەر ترشی ناوکی ڤایرۆسەکە هاتووە وای لێکردووە کە بتوانێت لە نێوان مرۆڤەکانیشە بگوازرێتەوە و ئەمەش بووە بەوەی هۆکاری ئەو دڵەڕاوکیەی کە لە چین لە سەرەتایە و لە سەرانسەری جیهانە لە حاڵی حازرە هەیە چونکە ڤایرۆسەکە کۆتایی بەوە هاتووە کە تەنها ڤایرۆسێکی ئاژەڵی بێ بەڵام گوازراوەتەوە و بازی داوە بۆ ڤایرۆسێکی مرۆیی و لە نێوان مرۆڤەکانیشە لە ڕێی کۆکە و پژمە و ئەم ئەم دەست لێدان و ئەوانەوە بڵاو بێتەوە بەڵێ. بەڵێ بەس وەکو ئەوەی دکتۆر نەورۆز باسی کرد باسی هەندێک نیشانە دەکرێت بۆ نمونە تەگە نەفەسی لەرز و تا بڵین مەرجە هەر کەسێک ئەم حاڵەتانەی هەبوو ینی هەڵگری ڤایرۆسەکە بێت؟ نەخێر وەکو جەنابی دکتۆریش باسی کرد ئەو ئەمە ئەو ئەو ئاڕازانەی کە باس کراوە ئەو نیشانانەی کە باس کرا لە زۆر لە نەخۆشیە درمەکان و لە هەڵامەت و لە پەسی و و لە ئینفلەوەنزایە هەیە زۆربەی زۆریان ئەم جۆرە نیشانانە پیشانەدەن بەڵام گرنگترین هۆکار گرنگترین ئامراز بۆ دەستنیشانکردنی ئەم نەخۆشییە ئامرازی تاقیگەییە و هەبوونی ئەو کەرەستانەیە کە جەنابی دکتۆر باسی کرد من بەداخەوە تۆزێک لەگەڵ دکتۆرە ڕەنگە هاوڕان نەبم چونکە قسەکانی زۆر زۆر ڕوون نەبوو من پێم وایە تاکو ئێستاشی لەگەڵا بێت حکوومەتی هەرێمی کوردستان و وەزارەتی تەندروستی ئەو ئامراز و کیتانەی نییە کە بتوانێت نەخۆشیەکە دەستنیشان بکە و ڤایرۆسەکە دەستنیشان بکە بەڵێ ئامێرەکەمان هەیە بەڵێ ئامێرەکان لە کوردستانە هەیە بەڵام ئەو کیت و ئەو ئامرازانەی کە بۆ ئەم نەخۆشیە بە دیاریکراوی و بۆ ئەم ڤایرۆسە بە دیاریکراوی بەکارەهێنرێ بوونی نییە و ئەبێ سامپڵەکان بنێری بۆ بەغا یان بۆ شوێنی تر وەکو جەنابی دکتۆریش باسی کرد ئەمە کۆمەڵێک کێشە دروستەکە لە ڕووی biosecurity و biosafety و ئەوانەوە بەڵام ئەمەی ئەم خاڵەی کە تاکو ئێستا لە کوردستانە ئێمە ئەو ئامرازانمان نییە بۆ دەستنیشانکردنی ڤایرۆسەکە بەڕاستی بۆ خۆی نەنگی و سستی و ڕخنەیەکی زۆر گەورەیە و پێویستە کاربەدەستانی وەزارەتی تەندروستی بڕیاربەدەستانی سیاسی لە کوردستانە حکوومەتی هەرێمی کوردستان بە زوویی و بە خێرایی ئەم کەموکورتییە و ئەم کەلێنە پڕکەنەوە چونکە بەڕاستی بەڕێزان ڕێکخراوی تەندروستی جیهانی هەر ئەمڕۆ سەرۆکەکەی ئاگاداری و هۆشیاریەکی زۆر توندی بڵاو کردەوە کە خەریکە ڤایرۆسەکە ئەبێ بە پەتایەکی جیهانی گەورە و لە ئێرانە بڵاوە بێتەوە لە ئیتالیایە بڵاو بووەوە لە کۆریای باشوورە بڵاو بووەتەوە و من دێمە سەری ئەو ئامار ئامێرانەی کە لە بەردەستمانە بەڕاستی نابێت بەو سستی و بەو خەمساردیەی کە حکوومەتی هەرێمی کوردستان و وەزارەتی تەندروستی لە سەری ئەڕا ڕووبەڕووی ئەم مەترسییە و ئەم هەڕەشە گەورەیە ببینەوە. بەڵێ. بەڵێ بەس وەکو دکتۆر وەکو خواردن یانی بۆ نمونە بە لە ڕێی هیچ خواردنێکەوە ئەمە دەگوازرێتەوە ئەم ڤایرۆسە بڵین دەگوازرێتەوە لە ڕێگەی خواردنەوە؟ ڤایرۆسەکە وەکو جەنابی دکتۆریش باسی کرد ڤایرۆسەکە کە تووشی بەشی سەرەوەی لە سەرەتایە بەشی سەرەوەی کۆئەندامی هەناسە ئەکا واتە تووشی پەسیو دەکا تووشی هەڵامەت دەکا تووشی کۆکە دەکا تووشی بژمین دەکا و تووشی دروستکردنی بەڵغ دەکا و ئەمانە هۆکارەکانن بۆ گواستنەوەی ڤایرۆسەکە واتە کەسێکە کە بکۆکێ بپژمێ بەڵغ دروست بکا و کەسێکی تر ئەو کۆکە و پژمین و ئەوانەی بەسەرا بڕژێ و ئەبێتە هۆی دروستبوونی یان بڵاوبوونەوەی نەخۆشیەکە باش لە ڕێی خواردنەوە ئەگەر ڤایرۆسەکە لە ناو خواردنا بێت بەو شێوەیە ناگۆزرێتەوە، بەڵام ئەگەر کەسێک بکۆکێ بەسەر خواردنا، ئەگەر ببژمێ بەسەر خواردنا و کەسێکی تر بێ دەستکاری ئەو خواردنە بکا یان دەستکاری قاپ و قاچاغەکان بکا، بەڵێ بە دڵنیاییەوە ئەبێتە هۆکارێک بۆ گواستنەوەی نەخۆشیەکە. بەڵام لە ڕووی کۆئەندامی هەرسەوە، واتە گەر خواردنێک ڤایرۆسەکەی تیا بێ، تۆ بیخۆی بچێتە ناو کۆئەندامی هەرسەوە، ئەمە شێوازێک نییە لە گواستنەوە. شێوازی گواستنەوەکە لە ڕووی کۆکە و پژمە و دەست لێدان لە لەو بابەتانەی کە ڤایرۆسەکەی هەڵگرتووە و بۆیە ئێمە زۆر جار جەخت لەسەر ئەوە ئەکەینەوە کە تکایە هاوڵاتیان گرنگی بە پاک و تەمیسی بدەن دەستەکانیان بشۆن بە جوانی کۆ ئەگەر کۆکەیان هەبوو ژمەیان هەبوو دەستیان یان بە کلینکس ڕێگری لەوە بکەن کە ئەم کۆکە و پژمەیە بڵاو بێتەوە چونکە ئەوەیە هۆکاری بڵاوبوونەوەی ڤایرۆسەکە. بەڵێ سپاس دەکەم دکتۆر دواتە گەڕێم بۆ لای بەڕێزت دکتۆر نەورۆز بگەڕێم بۆ لای بەڕێز سەبارەت بە ڕێکارەکانی حکومەتی هەرێم وەزارەتی نووسی دکتۆریش کەمێک ڕەخنەی هەبوو ڕێکارەکان وەکو پێویستن ئەوەی کە بۆ نمونە لە ناو شار نەخۆشخانەی تایبەت کراوە بەم ڤایرۆسە لە دەروازە سنووریەکان لە فڕۆکەخانەکان ڕێکارەکان وەکو پێویستن؟ ڕێکارەکان ئەوەندەی کە بکرێت کراوە ئێمە کەسمان ناتوانین ئیدعای ئەوە بکەین کە هەموو توانایەکمان لەبەردەستایە پاشان ئەم کارەی کە ئێمە ئەنجامی ئەدەین بە یەک لایەن ناکرێ یانی لایەنی دەوڵەت ناکرێ من لێرە نابم بە بەرگری کار لە هەنگاوەکانی دەوڵەت سستی تایە هەمومان ئەزانین وڵاتەکەمان لە چ ئاستێکایە ئەزانین وەزعی خۆمان لە چیایە بەڵام کاک دکتۆر باسی کرد ئەڵێ ئەڵێ سستی لە دابینکردنی تاقیگایە بەڵام من دڵنیایی تا نێمێ کە مەوادەکەی حازرە بەڵام چەندین شتی پێویست هەیە کە لە ناو وڵاتە ئێستا وجودی نییە و داوا کراوە و لە ڕێگای چەند بازرگانێکەوە دێت و ئینشاءاللە لە ماوەیەکی کەمە تاقیگەکەی خۆمان ئەکەوێتە کار ئەمە یەکەم. بەس درەنگ نیە دکتۆر یانی پێشتر بۆچی حکومەتی هەرێم هەر لە سەرەتاوە لە چینەوە کە بڵاو کراوەتەوە ڕێکاری نەگرتۆتە بەر بڵێن؟ ئەو هەنگاوانە ئەزانی چۆنە ئەبێ ئەبێ هەنگاو بە دوای هەنگاوە بنێی کاتێک کە لە چین دەستی پێکرد هیچ شتێکی وەها نەبوو بەڵام کە پەڕیەوە بۆ وڵاتانی تر ئێمە دەستمان کردو بە دانانی هەنگاوی یەک بە دوای یەکە کە گەیشتە ئێران هەنگاوەکان گەورەتر و خێراترە بن چونکە ئەبێ هەموو مەرحەلەیەک هەموو مەرحەلێک ئیشی خۆی بە تایبەتی بۆ بکەین ئەمە یەکەم دووهەم دەربارەی هاتنە ناوەی ڤایرۆسەکان. ڤایرۆس لە کوێوە دێت؟ لە ڕێگەی ئەو کەسانەوە کە لە دەرەوە دێنەوە بۆ وڵات. جا ئەو کەسانە بە سەردان ڕۆیشتبن یا دانیشتووی ئەوێ بن و بێنەوە. لە ڕۆژی 31 مانگی ڕابردووەوە حکوومەتی عێراق هاتنە ناوەی هەموو کەسێکی چینی بۆ عێراق ڕاگرتووە. لەبەرئەوە ناهێڵن بێنە ناو وڵاتەوە. ئەوەی ئێستا ئێرانیەکانیش ڕاگیراون. لە پێرێشەوە هی ئێرانیش ڕاگیراوە و کاریش کرێ بۆ ئەوەی عێراقیش چوونە ئەو دیوی مەرزی لێ وەستێنراوە ئەمەش ڕێگایەکی ترە بەڵام هەموو هاوڵاتی عێراقیەکانی کە لە ئێرانە ئەژین جا بۆ سەردان چووبن بۆ خوێندن چووبوون بۆ بازرگانی چووبن بۆ هەر شتێک بێ ئەمانە ئەگەڕێنەوە بۆ وڵاتی خۆیان مافی خۆیانە بەپێی ڕێنماییەکان ئەمانە ئەو کەسانەی ئەگەر نەخۆش بن پێویستە ئەگەر نیشانەی نەخۆشیان پێوە بێ پێویستە لە قاوشی تایبەتیە کە پێی وترێ isolation یان عەزل ئەبێ جیا بکرێنەوانێ تاقیکردنەوەی تایبەتیان بۆ بکرێ تا دڵنیا ئەبین لە سەلامەتیان. ئەو کەسانەی کە هیچ نیشانەیەکیان پێوە نییە ئەمانە ئێمە وەکو ئەوە حسابی ئەکەین نەوەکو ڤایرۆسی پێ بێت پێویستە. باشە بەس هەندێکیان دکتۆر بڵێن ببورە قسەش دەکەن هەندێکیان گلەیان هەبوو بۆ نمونە ئەوانەی کە لە گوندێکی گەشتیاری سلێمانی ڕاگیراون باس لەوە دەکەن کە هیچ پشکنینێکیان بۆ نەکراوە دکتۆر سەدانیان نەکردون بۆ نمونە ئەوەیان ڕاست نییە کاک حەکیم. مەسەلەن دەڵێم هەموو خەڵک بەیەکەوە مەترسیان نییە. بە دڵنیاییەوە ئەمە ئەمە شتێکە کە کتوپڕ سەری هەڵدا لە ئێران دیارە لەوە ئەچێت لەوە پێشتر بوو بێت من نازانم بەڵام لە پڕێکە ئامارەکان دەرکەوت لەوێ و بە شێوەیەکی خێرا زۆر زیادی کرد وەهای کرد کە هەنگاوەکان خێرا بن. خۆشمان ئەزانین وڵاتی خۆمان چییە، ژێرخانەکانمان لە چ ئاستێکایە. ئەوەندەی کە کراوە گوندێکی گەشتیاری ڕێک و پێک دابین کراوە، بەڵام بە داخەوە ئەڵێم ژمارەکانی کە ڕۆیشتوونەتە ئەو دیو ژمارەکان یەکجار زۆرن. دابینکردنی شوێنی تایبەت بۆ ئەو هەموو ژمارە زۆرە کارێکی زۆر زۆر سەختە یعنی کارێکی ئاسان نییە لە ماوەی شەوی و ڕۆژێکە گوندێکی گەشتیاری و هۆتێلێک دابین کراوە بۆ ئەمانە ئەمانە پێویستە چواردە ڕۆژ بمێنەوە لە ماوەی ئەم چواردە ڕۆژە دڵنیام ڕۆژانە 300 400 کەسی تر ئەگەڕێنەوە ئەمە یەکەم دووهەم ئێستا ماشەڵامان لێوێ ئێمە شارەزای ڕێگای قاچاخین لە مەرزەکانی خۆمان ڕێکاری زۆر ڕێک و پێ گیراوەتە بەر ئەو پەڕی توانای هەموو لایەنێک خراوەتە گەڕ کە ئەو کارە بکەین بەڵام لە مەرزەکانی گژێر دەسەڵاتی حکوومەتی ناوەند بەو شێوەیە نییە لەبەرەوە چەندین هاوڵاتی لای خۆمان کە زانیویانە بەو شێوەیە ڕۆشتون لە مەرزەکانی خوارووە هاتوونەتەوە ناو عێراقەوە و جارێکی تر زۆر بە ئاسانی بە ڕێگای زەمینیە جا لە بەغاوە یەتەوانێ لە شوێنی ترەوە یەتەوە ئێمە ناتوانین ئەو کاتە هیچ هیچ ئیجراتێکی لەگەڵا بکەین چەندین هاووڵاتی بەو شێوەیە هاتوونەتەوە بەداخەوە ئەڵێم تایەتی لە لە شاری قومیشەوە هاتووەتەوە کە سەرچاوەی بڵاوبوونەوەی ئەو ڤایرۆسەیە لە خودی وڵاتی ئێرانیشە ئەمانە هەموو لەبەر چاوایە ئەوەی کە لایەنی تەندروستی نەچووە بە پیریانەوە نەخێروەهانیە ئێمە تیمیمان هەیە کە لەوێ بەڵام ئەو تیمە بەرگەی ئەو لێشاوەی نەگرتووە کە لە پڕێکا دروست بووە. تۆ ڕەنگە بڵێن ئەی ئەگەر خوانەخواستە خەڵک توش بێ یعنی مادەم حکومەت نەتوانێت پێشوازی لەوانە بکە کە لە ئێرانەوە دەگرن ئەی چۆن پێشوازی لە خەڵک پێشوازی ئامادەکاری تەواو کراوە ئێستا بە تایبەتی دوێنێ و ئەمڕۆ وا نەزانی ینی فەرمانگەی تەندروستی سلێمانی و بە باسەکەم لە دوێنێ کە بڵین ڕۆژی کارکردن نەبوو ڕۆژی شەمە ڕۆژی پشودانە دوێنێ هەمووی لەسەر خەت بووە هەمووی لە کارا بووە ئەم ڕۆژ لە بەیانیەوە هەتاوکو من ئێستا لە خزمەتی بەڕێزتانام بەردەوامی ئەوە کارمەندی تایبەت دانراوە ژمارەی تیمەکان زیاد دەکرێت بۆ لەبەر بۆچی من ئەڵێم تیم ئەو تیمەی کە پێشوازی لەوانە ئەکرد ئێمە وەختی خۆی دامان نابوو بۆ ئەو گەشتیارانی لە ڕێگای فڕۆکەخانەوە دێنەوە بەڵام ئەمەی زەمینی لێشاوەکە زۆر لەسەر فڕۆکەخانەش قسە دەکەین کە ڕێکارەکان چۆنن دکتۆر گۆرام گەڕێمەوە لای بەڕێزت سەبارەت بە مەسلەی خۆپاراستن لە تەندروستیەکە ینی وەکو هاوڵاتی ئێمە دەبێت چی هۆشیارێکمان هەبێ بەرامبەر بە ئەم تەندروستیە یاخود لەلایەن وەزارەتی تەندروستیەوە کەناڵەکانی ڕاگەیاندنەوە دەبێت چ کەمپینێک بە هۆشیاری بەرامبەر بەڵێن بەم ڤایرۆسە بکرێت؟ بەڵێ من بەڕاستی بە بیری جەنابت و بینەرانی ئەخەمەوە کە ئێمە ماوەی مانگێک زیاترە بەڕاستی هاوارەکەین لە پەیجەکانی فەیسبوکەوە لە میدیاکانەوە بە شێوەیەکی عەلەنی و بە شێوەیەکی نهێنی و بە شێوەیەکی تایبەت و بە شێوەیەکی گشتی باسی ئەم مەترسیە ئەکەین، باسی ئەم هەڕەشە ئەکەین و باسی ئەم بەڵایە ئەکەین کە لە جیهانا ڕووی داوە. مانگێک پێش ئێستا من لە پەیجەکەی خۆم لەسەر فەیسبوک بانگەوازێکی بەپەلە و بانگەوازێکی گشتیم بڵاو کردەوە بۆ وەزارەتی تەندروستی، بۆ دەزگاکانی ڕاگەیاندن، بۆ مامۆستایانی بەڕێزی ئاینی، بۆ مامۆستایانی خۆشەویستی قوتابخانە و زانکۆکان، بۆ سیاسییەکان، بۆ پەرلەمانتاران، بۆ ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی بەڵام بەداخەوە وەزارەتی تەندروستی من نازانم جەنابی دکتۆر ئەڵێ من نوێنەری وەزا حکوومەت نیم وەزارەت نیم بەڵام وەکو نوێنەری ئەوان قسە ئەکا و ئەگەر نوێنەری ئەوان نییە باشتر وایە بچێ بە نوێنەرایەتیان بکە چونکە بەڕاستی دەورێکی باش. بینێ وەکو نوێنەر. ئەوەی کە جەنابی باسێکا بەڕاستی ئێمە مەوزوعەکە ئێستا نییە ئەم دوسێ ڕۆژە نییە بەم دەم و دەسە نییە ئەمە ماوەی مانگێک زیاترە ئەم مەوزوعە هەیە و ئێمەمانان هاوارەکەین بەڕاستی باشە. بەڵام کەس گوێمان لێ ناگرێ وەزارەتی تەندروستی هەتاکو ئێستا فەرموو پێمان بڵێ کامە کەمپینی هۆشیارێکردنەوەکەی بووە کوا باشە خەڵک کوا کەمپینەکە دەبێت چۆن بێ ئاگاهیکردنەوەی دکتۆر خەڵک بەڵێ. کوانێ کوانێ ڕاهێنانی کارمەندان و پزیشکان، کوانێ پەیداکردنی ماسک و دەستکێش و دەمامک بۆ سەر پزیشکان و کارمەندانی خۆشەویست؟ کوانێ بەکا کوانێ هێنانی کیت؟ ئەوە جەنابی خۆی ئەڵێ ئامێرەکەمان هەیە بەڵام کیتەکەمان نییە و ئەڵێ هەموو ئامادەباشیەکە کراوە. یانی جەنابیان بەڕاستی گوناحە ئەم قسانە بکات و بڵێ ئێمە توانین دەستنیشانی بکەین، دەستنیشانی نەخۆشیەکە بکەین لە کاتێکا ئەو نیشانانەی کە جەنابی باسی کرد هەمان نیشانەکانی نەخۆشیەکانی ئینفلەوەنزا و هەڵامەت و پەسیوە تۆ چۆن ئەزانی یعنی ئەم باش. علمی غیب پێ کە بزانی ئەم ڤایرۆسە کۆرۆنایە ئینفلەوەنزا نییە ئەگەر وەڵا بەڕاستی ئەمانە چەواشەکاریە و خۆڵکردنە چاوی خەڵکەوە گوناحە بەڕاستی کۆمەڵێک خەڵک لە لە ئاستێکی زانستیا بن و یان لە ئاستێکی بەرپرسیارەتیە بین ئەم بەم بەم شێوازە قسە بکەن ئێمە باشە بە دکتۆر بەرچاوی خۆمانەوە بەڵێ. ڕۆژانە 2000 زیاتر لە 2000 بارهەڵگر و شۆفێری باڵهەڵگر لە کوردستان و لە ئێرانە هاتوچۆکەن بە بێ هەبوونی هیچ پشکنینێک. ئەو خەڵکەی کە لە ئێرانەوە هاتووە بە ئارەزووی خۆی لە کەلار و لە سۆران و لەوانەیە لە ئوتێلە گلدراونەتەوە، ئەوەتا لە شوێنی سیاحیە لە سلێمانی گلەدرێنەوە بە بێ چاودێری پزیشکی. ئەمانە بەڕاستی تاوانە و گوناحە و گەورە و وای کردووە کە ئێمە گومانمان هەبێت لەوەی کە خوانەخواستە نەخۆشەکە هاتبێتە کوردستانەوە و پێی نەزانین. و یان ئەوەتانێ وەزارەتی تەندروستی لێمان یەشارێتەوە یان پێی نازانین چونکە بەڕاستی کتەکەمان نییە ئەو ئامرازانەمان نییە کە دەستنیشانی نەخۆشەکە بکە جا لەبەرەوە هەتاکو بەیانی بڵێ کاکە ئێمە پشکنینی کەسەکەین بەچی پشکنینەکەی تایەکی وەرەگری تەنها تایەکی وەرەگری گوێ لە سینگێگری ئێ باشە بەوە بەوە تشخیص ناکرێ بەوە دەستنیشان ناکرێ بۆیە باشە. بەڕاستی گوناحە ئەم بەم شێوازە باشە لەگەڵ دکتۆر ئەم هەڕەشە گەورەیە دکتۆر گۆران مامەڵە بکەین. بەڵێ بەڵێ سەبارەت بە کەمپینەکە وەکو کەمپینی هۆشیاری کە چی وەزارەتی تەندروستی چی کەناڵەکانی ڕاگەیاندن یانی چی وەکو هاوڵاتیش یانی کەمپینە هۆشیارەکە بۆ ئەم ڤایرۆسە دەبێت چۆن بێ بۆ نمونە؟ دەبێ بەڕاستی واز لە هەموو شتێک بێنین ئەمە هەڕەشەیەکی گەورەیە ئەوەتانێ ڕێکخراوی تەندروستی جیهانی دوێ ئەمڕۆ سەرۆکەکەی باسی ئەوەکە کە ژمارەکان لە ئێران بەڕاستی جێگای مەترسیە ئەوەتانێ پانزە لە پانزە پارێزگای ئێران زانکۆکان مەکتەبەکان هەمووی داخراوە قوتابخانەکان ئەوەتا لە یانزە شاری ئیتاڵیا 50 هەزار نەفەر سجن کراوە لە وڵاتێکی وەکو کۆریای باشوور حاڵەتی ئامادەباشی و حاڵەتی emergency با بڵێن ئیعلان کراوە ئەمانەی لە کوردستانە بەڕاستی بەرپرسەکانی وەزارەتی تەندروستی بەرپرسەکانی حکوومەت بە سستی و بە خاوی و بێخەمی مامەڵە لەگەڵ ئەم هەڕەشەیەکەن ئێمە ناڵێین ئەمە ئەبێتە هۆی مردنی سەدەها کەسی کوردستان یان هەزارەها خەڵک بەڵام مردنی کەسێک مردنی تاکە کەسێک بۆ بۆ ئێمە زۆرە وە خەمە کێشەکە ئەوەیە کە ڕەنگ بێتە هۆی توشبوونی ژمارەیەکی زۆری خەڵک کە خەستەخانەکانی ئەوەی جەنابی دکتۆر نەورۆز شانازی پێواکە خەستەخانەکان نتوانن ڕوبەڕووی ئەمە بنەوە فەرموو لە کوردستانە پێم بڵێ کاک دکتۆر نەورۆز چەند چەند بێدی چەند تەختەی نەخەواندنی نەخۆشت هەیە لە ژوورەکانی ئینعاشە لە چاودێری چڕە ئەگەر لە سەد تەختەی نەخۆشت هەبوو حەقتە بەڵام ئەم نەخۆشیە ژمارەیەکی زۆر خەڵک ڕەنگە تووشی نەخۆشی بکات و ئەو کاتەیە ناتوانین ڕووبەڕووی بینەوە بۆیە بەڕاستی ئەبێت کەمپەینەکانی هۆشیارکردنەوە لە ڕێی کەناڵەکانی وەکۆی جەنابتان هاوڵاتیان خۆیان دکتۆر مەلاکانی مزگەوت مامۆسایانی ئاینی مامۆسایان پزیشکان کە بە سوپاسەوە بەشێکی زۆری پزیشکان و کارمەندانی تەندروستی ڕۆڵێکی باشیان بینیوە لە هۆشیارکردنەوەی هاوڵاتیان بەڵام وەزارەتی تەندروستی بەداخەوە وەکو هەمیشە زۆر بە سستی و زۆر بە خاوی و زۆر بە خەمساردی ڕوبڕووی ئەم مەسەلەیە باشە بەس بە کورتی وەکو هاوڵاتی ئێستا بۆ نمونە هاوڵاتی دەبێت چی بکە هاوڵاتی بە کورتی ینی بە کورتی بێ سپاس دەکەم. بەڵێ هاوڵاتی ئەگەر کۆکەی هەبوو ئەگەر پژمەی هەبوو ئەبەی ئەگەر هەڵامەتی هەبێ ئەبێ لە ماڵەوە بمێنێتەوە نەچێتە دەرەوە خەڵکی تر توش نەکا ئەگەر زانی بە سوکی گرتوویەتی پێویست ناکات سەردانی نەخۆشخانە سەردانی پزیشک بکا ئەگەر تووشی تەنگە نەفەس بوو ئەگەر تووشی تاولەرز بوو ئەبێت یەکسەر سەردانی خەستەخانە بکا بەبێ ئەوەی هیچ پەیوەندیەک لەگەڵ خەڵکی ترا ببەسێ و ئەبێ ماسک و دەستکێش لە دەست بکا ئەبێ مناڵە خۆشەویستەکانمان فێری ئەوە بکەین چۆن بکۆکن چۆن بپژمن دەستیان لەسەر دەم و دەم و لوتیان یان بە کلینێکس ئەگەر دەستیان بەکارهێنا دەستیان بشۆن جێڵی تەعقیم. لە قوتابخانەکانە دابنرێ و دەستی مناڵە خۆشەویستەکانی پێ تەعقیم بکرێت. لە ڕووی هێنان و بردنی کەلوپەل و خەڵک هاتوچۆی خەڵکەوە ئاگادار بین. بەو شێوە شل و شاو و سستە لە سنوورەکانە مامەڵە نەکەین بەڕاستی. بەڵێ سوپاست دەکەم. سوپاست دەکەم دکتۆر ناوبڕێکمان هەیە ناوبڕێکی کورت دەگەڕێمەوە لای بەڕێزت دەگەڕێمەوە لای بەڕێز. بەڵێ بینەرانی بەڕێز ناوبڕێکی کورت و دەگەڕێینەوە لاتان. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ دروستکردن و بڵاوکردنەوەی ڕێکلام. تۆپ ئارت. ئایا تا ئێستا کێشەی کارەبات هەیە؟ بێزار بوویت لە کێشەی کەمی کارەبا و بڕانی بەردەوامی؟ بەدوای کارەبایەکی بەردەوام و بێ کێشە و تێچووی کەمدا دەگەڕێیت؟ ئەوە فانسی پاوەر سەرجەم ئەو کێشانەی بۆ چارەسەر کردوویت بە دانانی سیستەمی سۆلار و وەرگرتنی وزە لە خۆرەوە بە بەکارهێنانی باشترین مەوادی ستانداردی جیهانی کە سەرجەمیان گرنتی چەندین ساڵیان لەگەڵدایە بە سەرپەرشتی ئەندازیار و ستافی شارەزا و بەئەزموون کارەکان جێبەجێ دەکرێن. ئەم سیستەمە دوورە لە تێکچوون و هیچ تێچوویەکی ڕۆژانەی نییە، هەروەها بە دۆستی ژینگە ناسراوە و ژینگە لە پیسبوون دەپارێزێت. فانسی پاوەر بۆ داهاتوویەکی ڕووناکتر. ناونیشان، سلێمانی، شەقامی مامۆستایان، نزیک شەقامی قەنات، تەلاری جاسەنە. 0773 153 85 85. ئەم کوڕە ناوی چالاکە حەزی لە چپسێکی چاکە بۆیانینی لای تاکە زۆر تەندروستە و زۆر پاکە ئەم چەشناوی فاریە حەزی لە چپسی نینیە نینی تامی سروشتیە هیچ چپسێک وەک ئەو نییە هەژوانیش کوڕێکی جوانە حەزی لە ئاهەنگێرانە لە یادی لەدایک بوونەکەی چپسی نینی بوو هەڵبژاردەکەی. نینی هاوڕێی مناڵانە تامی خۆشە و بێزیانە بۆن و ڕەنگی هەمە جۆرە شێوە و قەبارەی زۆرە. گوشاری نینی تامێکی لە یاد نەکراو. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ دروستکردن و بڵاوکردنەوەی ڕێکلام. تۆپ ئارت. جارێکی تر سڵاوتان لەبێت بینەرانی بەڕێز دکتۆر نەورۆز بگرم و لای بەڕێزت ئەگەر باسی فڕۆکەخانەکانیش بکەین بە زۆم تێبینیت تەبوو لەسەر قسەکانی دکتۆر گۆران بەڵێ وەڵاهی ڕاستیەکەی من حەزەکەم ئەوە ڕوونکەمەوە بۆ بەڕێزیشیان و بۆ بینەرانی خۆشەویستیش ئێمە کە لێرە کار ئەەکەین لە سیستمێکی ئایدیاڵە کار ناکەین هەمومان خەڵکی ئەم وڵاتین هەمومان ئەزانین ئیمکانیاتی ئەم وڵاتە لە چیایە بار و دۆخی ئابووری ئەم وڵاتە لە چیایە لەبەر ئەوە ئەبێ بزانین لە زمنی ئەو ئیمکانیاتەی لەبەر دەستمانە بەپێی ئەوە کار بکەین کەسێک ئیدعای کەمال ناکات لەم وڵاتە، حەتا بەڕێزین لە لە دەرەوەی یاریگاکەوە تەماشای یاریەکەی ئێرە ئەکات. ئەوەی کە لە ناو یاریەکایە باشتر ئەزانێ چی ئەگوزەرێ لە ناو یاریگاکە. ئەزانێ ئازارەکان لە کوان، ئەزانێ کەی ئەکەوێت و کەی هەڵەسێتەوانێ. ئەوانەی کە تەماشاچین لە دەرەوە ناتوانن ئەو ئەو معاناتەی ئەوانیان هەبێ کە لە ناوەوەن ئەمە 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 زۆر بە سادەیی من ئەیڵێم حکوومەتی هەرێم منیش ئەڵێم درەنگ هاتۆتە سەرخەت بەڵام وەکو ئەوە نییە کە بە ڕێزیان ئەڵێ ئەو هاواری کردو وەزارەتی تەندروستی گوێی لێ نەگرتووە لە سەتای سەرهەڵدانی ئەمەوە پێش سەرهەڵدانی ئەم مەسلەی کۆرۆنا ڤایرەسە ئێمە ڕێکاری تایبەتیمان هەبوو بۆ بەرەنگاربوونەوەی ئەنفلۆنزا. لە کاتی کۆبوونەوەمانە لەگەڵ ڕێکخراوی تەندروستی جیهانییە لە ڕێگای ئەوانەوە ئاگادار کراینەوە کە شتێکی ئاوا هەیە. هەر لەو کاتەوە ئامادەکاری بۆ کراوە. بەس من هەر وەکوو لە ئەوەڵەوە باسی ئەوەم لێوە کرد کە ئەمانە هەنگاو بە دوای هەنگاوا دێت. چونکە ئێمە ئەو سیستمە کامیلەمان نییە. ئەوەندەی کە بکرێت هەموو هەموو شتێک ئەنجامەدەین. ئێستا ئامادەکاری کراوە بۆ ڕووبەڕووبوونەوەی تەواوی ئەم نەخۆشیە. خوا نەخواستە ئەگەر سەری هەڵدا هەموومان ئەزانین تواناکانی ئێمە ژێرخانی نەخۆشخانەکانی ئێمە لەو ئاستا نییە بەرەنگاری پەتایەکی بەو شێوە بێتەوە. ڕاهێنان بۆ پزیشکان ڕاهێنان بۆ ڕاهێنان بۆ پزیشکان کراوە بەڵێ بەڕێزی ئاگای لێ نییە ڕاهێنان کراوە ڕاهێنانەکە لەلایەن ڕێکخراوی تەندروستی جیهانیەوە بووە بەرنامەمان هەیە لە ڕۆژانی داهاتووە لە شەممە و یەکشەمە و دووشەمە پێش ئەوەی ئەو بەڕێزیان باسی ئەوە بکە ئێمە هەم لە سلێمانی هەم لە هەولێر لە دهۆک بۆ پزیشکانی ناوشار بۆ پزیشکانی دەرەوەی شار بۆ پزیشکانی نەخۆشخانەکان بۆ پزیشکانی مەڵبەندە تەندروستیەکان بەرنامەی ڕاهێنانی تایبەتیمان هەیە نەک ئەوەی کە خۆمان دامان نابێ بە پێی ئەو بەرنامەی کە خۆمان حازری بووین لەلایەن ڕێکخراوی تەندروستی جیهانیەوە ئامادە کراوە ئەو مۆدیۆلانی کە لەلای ئەوان دکتۆر ئێستا بۆ نمونە بەڵێ. شارەکان نەخۆشخانە تایبەت کرابێ ئەگەر خوانەخواستە بۆ نموونە نەخۆشخانە ئێستا شتێکی ئێمە حاڵەتێک ڕووی نەخۆشخانەی تایبەتمان هەیە بۆ ئەوە ئامادە کراوە کارمەندی تایبەتی بۆ دانراوە بە یارمەتی تایبەتەوانێ بە هەموو سەلاحیاتێکەوە کە خراوەتە بەز بەردەستی بەڕێوەبەری گشتی سەلاحیاتەکان ئەگەر زووتر بخرایە بە دڵنیایەوە باشتر بوو بەڵام درەنگ بگەیت باشترە لەوەی هەر نەگەیت. کەمپینی هۆشیاریش بۆ هاوڵاتیانتان جێبەجێ کرد؟ کەمپینی کەمپینی هۆشیاری کەمپینی هۆشیاری ئەگەر بەڕێز ئاگات لە کەناڵەکان بێت ئێمە ماوەی مانگێک زیاترە بەردەوام لە هەموو کەناڵەکانەوە ئێمە خەریکی بڵاوکردنەوەی پەیامین جگە لەوەش لە ڕێگای سۆشیال میدیاوە لە ڕێگای فەیسبوک و ئەوانی ترەوە پەیجەکانی پەیجە فەرمیەکانی بەڕێوەبەرێتی تەندروستی هەروەها من ئەتوانم لەگەڵ وەکو وەکو سلێمانی قسە لەگەڵاکەم هەروەها پەیجەکانی پزیشکانی سلێمانی ئەمانە هەمووی بەردەوام پەیامی خۆیان بڵاو ئەکەنەوە بەڵام کار نەگەیشت بۆ ئەوەی کە ئێمە بە شێوەیەک داخڵی مەسەلەکە بین بە وەها بڕۆینە ناو خەڵکەوە کە وابزانن شتێک قەوماوە چونکە لە دوێنێ و پێرێوە ئەبینن چ پەشۆکاویەک بە خەڵکیەوە دیارە خەڵکی پەلاماری کڕینی دەمامکی داوە دەمامک لە ناو بازاڕە نەماوە بە شێوەیەکی وەها بە خراپی لە مەسەلەکە تێگەیشتوون ئێمە ئەبێ بە شێوەیەکی گونجاو بە شێوەیەکی زانستی بەرەو ڕووی مەسەلەکان بڕۆین بەڕاستی من حەز ناکەم هەموو دەرفەتێک بدۆزمەوانێ بۆ ئەوی سەر و گوێلاکی دامەزراوەکانی دەوڵەت بکوتمەوە من خۆم یەکێکم لەوانەی کە زۆر زەرمەند بووم لە ئەم سیستمە زۆر جار بە قسەم نەکراوە بەڵام ئەمە ئێمە هەموومان بەشێکین لەم سیستمە و ئەتوانین ئەوە. ئەی دکتۆر گیان لە ڕێکارەکان لە فڕۆکەخانەکە ئینجا لە خاڵە سنووریەکانیش کە پەرلەمانتارێک باسی لەوە کردووە ئەو بارهەڵگرانەی کاری بازرگانی دەکەن لەنێوان هەرێم و ئێران بەبێ پشکنین دێنە هەرێمی کوردستان ئەو حەز دەکەم ئەوەشت بۆ باس کەم لە فڕۆکەخانە ئەوەی کە ئەکرێت بریتییە لە چاودێریکردنی بەرزبوونەوەی پلەی گەرمای ئەو کەسانەی کە دێن لەبەر ئەوەی ئەو گەشتانەی کە دێن جارێ ئەو کەسانە هەمووی چێکی پاسپۆرتیان ئەکرێت کەسێک کە بە چینا تێپەڕی بێت ئەوە بە هیچ شێوەیەک قوتار نابێت لەو قەرەنتینەی کە دانراوە ئللا ئەوێ بچێتە ئەوێ بۆ ماوەی چواردە ڕۆژەکە لە ڕۆژی دەرچوونی لە وڵاتی چینەوە ئێمە ئەمە ئەمە ئێستا نییە ئەمەی کە لە خزمەتتانە باسی یەکەم هینی سێ هەفتە لەمەو پێشە باش نەوەڵا هی سێ هەفتە لەمەو پێش نیە بزەبت هینی یەکی مانگە کە ئەمڕۆ 23 مانگ بوو لە یەکی دووەوە ئێمە ئەوەمان گرتووەتە بەر هەر کەسێک لە چینەوە دەرچوو بێت تەماشای پاسپۆرتەکەی ئەکرێت لە فڕۆکەخانەی سلێمانی لە ڕۆژی دەرچوونی لە چینەوە ئیتر بە هەر وڵاتێکی تریشا هاتبێتەوە ڕۆژی دەرچوونی لە چین هەتاوەکو ئەوەی کە لەو شوێنە دەرەچێت لە ژێر چاودێریا بێ بۆ ماوەی 14 ڕۆژ. ئەم ڕێکارە لە یەکی دووەوە گیراوەتە بەر. ئەمە سەبارەت بە فڕۆکەخانە. ئەگەر کەسێک گومانی نەخۆشی لێ بکرێ کە الحمدلله تا ئێستا هیچ کەسێک گومانی نەخۆشی لێ نەکراوە ئەوە ڕێوکاری تایبەتی خۆی هەیە. بار هەڵگرەکان بار هەڵگرەکان هیچ ڕێنماییەکی ڕێکخراوی تەندروستی جیهانی نییە کە ئێمە پشتی پێ ئەبەستین. سەرچاوەی زانستی و سەرچاوەی ئەو ڕێکارانەی کە ئەیگرینە بەر هەموو ڕێنمایەکانی ڕێکخراوی تەندروستی جیهانیە لە کاتی سەرهەڵدانی ئەنفلۆنزای باڵندە لە ساڵی 2006 و 2007 هەموو ئەو بارهەڵگرانەی کە لە ناوچە تووشبووەکانەوە هاتن بە مادەی ڤێرکۆن تەعقیمەکران ئنجا بۆیان هەبوو بێنە دەرەوە لەو ناوچەیە بەڵام ئێستا لەم لەم حاڵی ئێستا ئەو ئەو ڕێکارانە. هیچ داواکاریەکی ڕێکخراوی تەندروستی جیهانی نییە و بۆ گرتنەبەری هەر ڕێکارێکیش ئێمە ئەبێ بیرمان بێ و پابەندی ئەوەی کە پێی ئەوترێ International Health Regulation ڕێساکانی تەندروستی نێودەوڵەتی پابەندی ئەوانین بۆ ئەوەی پێشێلکاری لە مافی هیچ کەسێ نەکەین هەروەها وڵاتەکەشمان پارێزراو بێت. بەڵێ سوپاس دەکەم دکتۆر گۆران بگرمەوە لای بەڕێزت وەکو هاوڵاتی بۆ نمونە من سەیری بڵێن فەیسبوکەکەی بەڕێزتم زۆر جەخت لەسەر دەست شۆردن کردەوە من بۆ خەوپارێزی ینی جگە لەوە یاخود سازمێک پەیدا بوو لەم دوو ڕۆژە بەرزبوونەوەی دەمامگایە دەمامکی تایبەت بەم ڤایرۆسەیە یاخود دەرمان هەندێک بۆ نمونە باز لەندەی خواردن دەکەن کە نازانم ڕێگری لەم ڤایرۆسە دەکات. من ئەوەی ئەوەی کە گرنگ بێت و ئەوەی کە ڕێکخراوی تەندروستی جیهانی ئاماژەی پێکرد بێ بۆ ڕێگرتن لە نەخۆشیەکە هەموویم لە پەیجەکەی خۆمان داناوە و زۆر بە خۆشحاڵیەوە خەڵکی زۆر بینیوێتی و هیوادارم سوودی هەبێت بەڵێ ئەوەی کە جەنابت باست کرد دەست شوشتن بەکارهێنانی دەمامک بەڵام بە هیچ شێوەیەک ڕێکخراوی تەندروستی جیهانی باسی دەمامکێکی دیاریکراو ناکات و ئەو ئەو قسانەی کە لە ناو خەڵکا بڵاو بێتەوە قسە و قسە لۆکن و کۆمەڵێک هەنگاون بەداخەوە بۆ قازانجکردن لەم لەم بارەیەوە ئەوەی کە جەنابی دکتۆر باسێ کرد بەڕاستی کۆمەڵە کۆمەڵە قسەی کردن حەقە ئەبێ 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 وەڵامی بدەمەوە چونکە ئەگەر بە کورتی بێ سوپاس دەکەم. یانی ناکرێت ناکرێت ئەوها بەسەرا تێپەڕێ ئەو جەنابی باسی یارییەکە کاکە ئەمە یاری نییە ئەمە شتێکی جدیە و ڕەشێکی جدیە یاری چی و لە دەرەوەی یاریەکەی و چی ئێمە لە دەرەوەی یاریەکە نین ئێمە بە بەردەوامی چاودێری سیستەمی تەندروستی کوردستانەکەین بە بەردەوامی قسەمان لەسەری کردووە بە بەردەوامی توێژینەوەمان کردووە من لە کوردستانە بڕوانامەی پزیشکیم هێناوە و توێژینەوەی دکتۆراکەم لەسەر سیستەمی تەندروستی کوردستان و عێراق هەیە وات ئەتر بەو مستەڵەحەی جەنابی باسێکا دەرەوەی یاری نین بە هیچ شێوەیەک و ئەمە یاری نییە بەڕاستی گەمە نییە گەر وەکو گەمە و یاری ئەیبینن تکایە لە خەو هەستن شتەکە جدیە و ئەبێ بە بە شێوەیەکی جدی گیان مامەڵەی لەگەڵا من هەر ئەو قسەی ئەوە جەنابیشی وەکو کە ئەڵێ ئێمە وەکو ناچینە ناو خەڵکەوە بۆ ئەوەی تکایە با وەڵام بەڵێ. وەڵام دەمەوە ئەوەی کە ئەڵێ نەترسێ ئەمە بۆ خۆی بۆ خۆی بەڵگەیەکی گەورەیە لەسەر شکستی ئەم ئەم برادەرانە و لەسەر شکستی سیستەمی تەندروستی دە فەرموو چای شکەرەوە جەنابت. بەڵام بڕوارە دەی خەڵک کۆمەڵێک قسە و قسەلۆک و دیعایە بڵاو کاتەوە بۆ باشە. ئەوەی ئەوەنەی تر دڵەڕاوکێ بڵاو بێتەوە ئەمە بەڕاستی شکست لە شکستێکی گەورە باشە دکتۆر زیاتر نییە بەڵێ. جەنابی باسی ئەوە کە کە حکوومەت بودجەی نییە و ئەکڕوزی بێتەوە و کۆمەڵێک عوزر و ئەوانە من ناکوڕزێمەوە. بەڵێ. حکوومەت بۆچی بۆچی من بودجەی نییە ناکوڕزێمەوە من باسی بۆچی واقیعەکەت بودجەی بۆ هەیە ئەکەم بەڕێز. بۆچی بۆ فەحسێکی سادەی نەخۆشییەکی ئاوها بەڵێ. بودجەی نییە کە باشە. هەڕەشەی لە خەڵک کردووە هەڕەشەی لە تەندروستی هەرێمی کوردستان کردووە و ئەمانە ئەوەی کە باسێکە ئەڵێ پشکنین ئەکرێ کاکە گیان هەموومان ئەزانین ئەلەوەی ئەوەی ئەلفوبێکانی زانستی پزیشکی بزانێ ئەزانێ بەو پشکینانەی بەڵێ. و ئەڵێ هیچ کەسێک گومانی نییە گومانمان نییە هیچ کەسێک حاڵە ئەمانەیە ئەم ئەم قسانەی کە ئەم جەنابە باسێکە و ڕوونکردنەوەکانی وەزارەتی تەندروستی بەداخەوە لە سڕکردن زیاتر و لە خۆڵکردنە چاوی خەڵک زیاتر هیچی دیکە نییە چونکە تۆ ئەسڵەن لە ئەساسا ئەمرازی پشکنینی نەخۆشیەکەت نییە چۆن ئەتوانی بە دڵنیاییەوە بە هاوڵاتیەکی وەکو من بڵێی نەخۆشیەکە لە کوردستانە باشە دکتۆر بوونی نییە. بەڵێ بەڵێ بۆی نەبێتە وەڵامدانەوە بەس وەکو دەرمان ئێستا هیچ جۆرە دەرمانێک دۆزراوەتەوە بڵین بۆی کە ڕێگری لەم ڤایرۆسە بکە یاخود باسی هەندێک بڵین خواردن دەکرێ باسی نازام سیر و پیاز دەکرێ هیچ شتێک هەیە بۆ ڕێگری؟ بەڵێ ئایەتێکی پیرۆزی قورئان هەیە ئەڵێ وإذا جاءكم فاسق بنبئ فتبينوا ئەمەیان ئەمە زۆر لەسەر ئەمە بەڕاستی ئەچەسپێ ئەو بڵ ئەو قسە و قسەلۆکانەیە کە لە ناو خەڵکا بڵاوەکرێتەوە لەوەی کە دەرمانێکی دیاریکراو هەیە یان خواردنێکی تایبەت هەیە یان چوزانم باسی سیر و پیاز وما ناکرێ بەڕاستی لە قسە و لە قسەلۆک و لە دیعاە زیاتر هیچی دیکە نییە نەخۆشیەکە لە سەرەتایە و توێژینەوەکان لە سەرەتایان و تاکو ئێستا هیچ توێژینەوەیەک بەڕاستی بە دیاریکراوی دەستنیشانی نەکردووە کە هیچ دەرمانێکی دیاریکراو بۆ ئەم نەخۆشیە سوودی هەبێ بەڵێ سەوزە و میوە بەڵێ خواردنی ڤیتامین سی و ڤیتامینەکانی تر بەرگری لەش زیاترەکە و ئەگەری ئەوەی هەیە کە نەخۆشەکە. خوانەخواستە خەڵکێک تووشی بێ گەر بەرگری لەشی باش بێت بە سەختی تووشی نەبێ و نەبێتە هۆی مردنی بەڵام دەرمانێکی دیاریکراو نییە خواردنێکی دیاریکراو نییە ئەو باش قسانەی کە بڵاوەکرێتەوە و هیچ ماسکێکی باش دیاریکراویش نییە تکایە دکتۆر بۆ بەڵێ ئەوەی خەڵک قۆڵبڕ نەکرێ و بازرگانەکانی بواری دەرمان ئەمەش نەکەن بە ئامرازێک بۆ خۆ دەوڵەمەند باشە کردن. بەس وەکو وادەی بڵێن کۆتایهاتنی ڤایرۆسەکە باس لە مانگی نازانم چوار دەکرێت سەرەتای چوار هیچ وادەیەک هەیە بۆی کەم ڤایرۆسە کۆتایی پێبێت؟ وەکو وتم لە سەرەتایە بەڕاستی ڤایرۆسەکە ڤایرۆسێکی تازەیە و تازە بازی داوە گۆڕانکاری هاتووە لەسەر ترشی ناوەکی ڤایرۆسەکە و توێژینەوەکان لە سەرەتایان بەڕاستی من ئێستا هەرچی قسەیە بکەم ڕەنگە ڕاست دەرنەچێ بۆیە ناتوانم لە خۆمەوە بڵێم بەڵێ بە هاتنی گەرمە بەڵام ئەم ڤایرۆسە ئەم ئەم جۆرە ڤایرۆسە بەشێکە یان ئەندامێکە لە خێزانێکی گەورەتر لە ڤایرۆس پێڵەن کۆرۆنا ڤایرۆس لە خێزانەکە بەڵێ یەکێک لە کارکتەرەکانی ئەم خێزانە لە ڤایرۆس ئەوەیە کە بە گەرمی نەشونما ناکاوە کەمتر ئەگوازرێتەوە بەڵێ هیوادارین بەڵێ بە بەرزبوونەوەی پلەکانی گەرما ڤایرۆسەکەش باشە بەڵام دیار نییە. باشە دکتۆر بەس وەکو ئەوەی کە هەندێک بڵێن ئەم ڤایرۆسە دروست کرابێ بڵێن لە هەندێک وڵاتەوە هیچ بنەمایەکی زانستیە بۆ چین بۆ ئێران بۆ وڵاتانی تر ینی دروست کرابێ و نێردرابێت؟ ئەمەشیان هەر بەڕاستی اذا جاءكم فاسق بنبأ فتبينوا ئەمەی لەسەر ئەچەسپێ بەڕاستی ئەمە هیچ بەڵگەیەک لەسەر ئەوەیان نییە ئەگەر من ئەڵێم ئەگەر خوانەخواستە وابێت و ئەم ڤایرۆسە بۆ مەبەستێکی تیرۆرستی بەکارهێنرابێ ئەوا بەکارهێنەرەکەی ئەو کەسەی کە دروستی کردووە بەکارهێنەرێکی زۆر زۆر ناشارەزا بووە بەکارهێنەرێکی زۆر خراپ بووە و تیرۆرستێکی زۆر ناشارەزا و بەڕاستی کەم ئەزمون بووە چونکە ئەو ئەو ڤایرۆسانەی کە بۆ مەبەستە بەکارهێنرێ بۆ مەبەستی تیرۆرزمی بۆ ماوەیەکی دیاریکراو کاریگەریە بێ و لەسەر کۆمەڵێک خەڵکی دیاریکراو و لە ناوچەیەکی جوگرافی بچووکە کاریگەری هەبێت بۆ لێدان لەو ناوچە جوگرافیە دیاریکراوە یان لەو خەڵکە دیاریکراوە بەڵام ئەم ڤایرۆسە بە هەموو خەریکە بە هەموو دنیاە بڵاو بێتەوە یعنی ئەگەر بۆ نمونە بڵێن ئەگەر ئەمریکاش دروستی کردبێ ئەوە تاخۆ ئەمریکا خۆی تووشی بووە ئەگەر کۆریا دروستی کردبێ تا کۆریاش خۆی تووشی بوو یعنی بەڕاستی ئەم قسانە وەکو وتم کۆمەڵێک قسەی بێبنەمای زانستین و بە داخەوە کاریگەری کردوێتە سەر دڵسارکردنەوەی خەڵک لە چۆنێتی ڕوبەڕووبوونەوەی. بەڵێ سوپاست دەکەم دکتۆر گورەمۆلای بەڕێزت سەبارەت بە هیچ بڵێن پێویست دەکە ئێستا داوام ڕابیگیرە داوامی قوتابخانەکان یاخود بڵێن زانکۆکان یاخود هەر داوامێکی گشتی ینی حاڵتەکە گەشتەوەی لە کوردستان ئەم ڕێکارە بگرێتە بەر نەخێر تا ئێستا حاڵەتەکە نەگەیشتۆتە ئەوە ئەگەر بگاتە ئەوە و ئەگەر حاڵەتی کۆرۆنا تۆمار بکرێ ئەو کاتە قسەیەکی ترە بێت دیارە ئەم قسەیە من نیم کە بڕیاری لێدەم وەزارەتە پەیوەندیدارەکان بە هەمووان بڕیاری لێ ئەدەن و وەزارەتی پەیوەندیداریش تەماشای قسەی وەزاری تەندروستیەکات هەتا ئێستا بەو شێوەیە نییە هەتا ئێستا هیچ حاڵەتێکمان نییە بە دڵنیاییەوە پێ دەڵێم کە هیچ حاڵەتێکی گومانلێکراومان نییە چونکە ئێمە ئەو سیستمەی کە هەمانە سیستمی پەتاگەری بە دواگەڕانی نەخۆشیەکان سیستمێکی تۆکمەیە هی ئێستا نیە و هی چەندین ساڵە و کارێکی بەردەوامیشی ئەنجام داوە تەنیا بۆ ئەمە دانەمەزێنراوە چونکە ئەمە بەشێکە لەو سیستمە کە بە دوای نەخۆشیە گوازراوەکانا ئەگەڕێین هەر زانیاریەک هەبوو لە هەر جێگایەکا سەرچاوەکەی جا هەر شوێنێک بێت سەرچاوەکەی هەندێک جار مەڵبەندە تەندروستیەکانە هەندێک جار میدیاکانە ئێمە ئەگەر درۆیەکیشمان گوێ لێ بوو کە زانیشمان درۆیە لە پەیجێکەوە لە میدیایەکەوە ئەرکی سەرشانمانە و ئەشیکەین ئەچین بەدوایە ئەگەڕین بزانین هەواڵەکە لە کوایە سەرچاوەی ڕاستیەکەی چییە و ئەسڵی هەواڵەکە چۆنە؟ بەس وەکو دکتۆر گیان وەکو دەمامگە و ئەزمەی کە دروست بوو وێنەی دەمامک دەکات دەمامک دەمامک تێنەگەیشتنە لە مەسەلە دەمامک تێنەگەیشتنە لە مەسەلەکە دەمامک ئەوەی کە هەیە کێ پێویستی بە دەمامکە ئەو ئەوەی کە نەخۆشە پێویستی بە دەمامکە بۆی ڤایرۆسەکان بڵاو نەکاتەوە. ئەو کارمەندە تەندروستیە، ئەو ئەو پزیشکە، ئەو کارگوزارەی کە لە قاوشی نەخۆشیە گواستراوەکانە کار ئەکات پێویستی بە دەمامکە، بەڵام بە دەمامک نا بە تەنیا، پێویستە سەری داپۆشراو بێ، پێویستە چاوی داپۆشراو بێ، پێویستە پێکانی داپۆشراو بن، یانی هەموو ئەو ڕێگایانەی کە ڤایرۆسی لێوە ئەچێتە ژوورەوە ئەوە، بەڵام بەداخەوە ئەبینیت خەڵکێک ئەبینی لە بازاڕا لە مزگەوتا شتێکی کردو بە لوتیەوە نیە بە حسابی ئەوەی کە ئەیپارێزێ بە هیچ شێوەیەک ئەمە پاراستن نییە پاراستنی خۆت خۆپارێزی لەم ڤایرۆسە و لە زۆربەی ڤایرۆسەکانی تر بەو شێوەیە ناکرێت بەو شێوەیە کرێت کە ئاگات لە پاکوخاوێنی بێ ئاگات لەوە بێ دەست نەشۆی ئاگات لەوە بێ کە نەچیتە ناو قەرەباڵغی بێ ماناوە خۆت بە دوور لەوانە بگری کەسێک کە نەخۆش بوو نەچێتە دەرەوە بۆ ئەوەی خەڵکانێکی تر توش نەکات دوورکەوێتەوە لەوەی کە لە ناو خێزانەکەی خەڵک توش بکە کەلوپەلەکانی خۆی جیا بکاتەوە ئەمانەن ڕێگای خۆپارێزی جگە لەوە ئەگەر پێویستی کرد سەردانی کەسی تایبەتمەندی خۆی بکات. باشە بەس وەکو تەمەن یانی بە کورتیش بێ سوپاس دەکەم یانی تووشی مناڵ دەبێ یاخود بەس بە ساڵات چووە ئەم ڤایرۆسەوە هیچ دەی کە دەرکەوتووە؟ هیچ تەمەنێک نییە پارێزراو بێ لەمانە بەڵام ئێمە گروپمان هەیە کە چەند گروپێکی تەمەنمان هەیە کە ئەمانە مەترسیان زیاتر لەسەرە ئەو گروپانە بریتین لەوانەی کە بە ساڵاچوون لە خانمی دووگیان، لە مناڵی خوار پێنج ساڵ، ئەمانەش لەبەرئەوەی سیستمی بەرگریان لاوازە، جگە لەوانەش ئەو کەسانەی کە نەخۆشی درێژخایەنیان هەیە، ئەو کەسانەی کە هەندێ جۆری دەرمان وەرەگرن و سیستمی بەرگریان لاواز بووە، ئەوانە هەموویان مەترسیان لەسەرە لە کاتێکا کە تووشی ڤایرۆسەکە بن، یانی نەک مەترسی ئەوەیان هەبێ زیاتر تووش بن، ئەگەر تووش بوون مەترسی لەسەر ژیانیان تا ڕادەیەکی بەرچاو زیاترە ئەبینین لەم کۆرۆنایی ئێستا کە هەیە تێکڕای گشتی مردن ڕێژەی مردن لە بینی سا دوو بۆ لە سا سێ لە سەد کەس کە توش بووە دوو کەس دەکوژێت دوو بۆ سێ کەس گیان لە دەستەدا بەڵام ئەم ڕێژەیە لە سەدانەوە تو پێنجی چاگە بێت لە سەدانەوە دوو هەشتی نامرێت 97 بۆ 90 باشە. بەڵام ئەم ڕێژەیە لە کەسانی بەساڵاچووە لە سەروو 80 ساڵ ئەگاتە نزیکەی 1700. سپاستان دەکەم زۆر سپاس بۆ بەڕێزان دکتۆر نەورۆز عوسمان بەڕێوبەری کۆنتڕۆڵی خۆپاراستن لە نەخۆشە گوازراوەکان لە خۆپاراستنی سلێمانی سپاست دەکەین ڕوا دکتۆر گۆران عەبدوڵا دکتۆرا لە سیستەمی تەندروستی نێودەوڵەتی کە لە بەریتانیاوە لەگەڵمان بووی سپاس بۆ بینەرانی بەڕێز سپاس بۆ هاوکارانم خواتان لەگەڵ.